ژێمی کۆنەپەرستی عێراقی دروستکراو ڕێگای بەوانە نەوە، هەرچەندە ڕێگاشی بۆ نا کە من ئینجیلەکان وەرمان گێڕابوو لەگەڵ قەشەی سوپریا. پرۆفیسۆر کەریم زەند، ئەو مێژونووسە گەڕیدە کوردەی لە مەراسیمی بە خاک سپاردنیدا تەنها 50 کەس ئامادە بوون. کەریم زەند مێژونووس و گەڕیدە و جوگرافیناسی گەورەی کورد، بە گەڕیدەی هەر چوار پارچەکەی کوردستان ناسرابوو. لە ساڵی 1940ەوە دەستی بە نووسین کردووە. لە ماوەی 13 ساڵدا گەڕاوە و زانیاری تەواوی لەسەر هەموو شوێنەکان و هۆز و تیرە و ڕەگەز و زمان و مێژووی کوردستانی گەورە تۆمار کردووە و زۆربەی گەشتەکانیشی بەپێ بووە. کەریم زەند کوڕی حەماغای کوڕی ئەمیناغایە و لە ساڵی 1924 لە سلێمانی لەدایک بووە. لە گەڕەکی ماڵکەندی لە شاری سلێمانی خوێندنی ئاینی و سەرەتایی و ناوەندی تەواو کردووە. پاشان چۆتە بەغدا بۆ تەواوکردنی خوێندنی باڵا. کەریم زەند خانەی مامۆستایانی لە بەغدا عازیمەی لە ساڵی 1944 تەواو کردووە. ساڵێکی خوێندن مامۆستا بووە لە خوێندنگەی فەیسەڵیا لە سلێمانی. دوای ئەوە چۆتەوە بۆ خوێندنی باڵا. لە ساڵی 1946 بەشداری لە کۆماری کوردستان لە مەهاباد کردووە. دەڵێت ڕۆژێک قازی محەممەد سەردانی ئەو پۆلەی کردووە کە ئەووانەی تێدا گوتۆتەوە. دوای تەواوبوونی وانەکە پێی گوتووە لە تارانێڕا مامۆستای وام نەدیوە. هەرەو کاتەش قازی محەممەد گلێتەیەکی پێدەدات کە تاک و کۆچی دوایی کرد لەسەریدا بوو. بەشداری لە شۆڕشەکانی شێخ مەحموودی نەمێر کردووە. ئەوە جگەلەوەی لە شۆڕشی بارزانیشدا بەشدار بووە. لە دوای شکستی کۆمارەکەی قازی لەگەڵ مستەفا بارزانی ڕووی کردۆتە یەکێتی سۆڤیەت. ئەو دەڵێت مەلا مستەفا نامەی پێدا ناردۆتەوە بۆ حزبی شیوعی. بەو هۆیەوە دەستگیر کراوە و دوو ساڵ زیندانی کراوە و براوەتە زیندانی ئەبو غرێب. 6 ساڵ دەست بەسەر بووە لە زۆنگاوەکانی ناوچەی ناسریە و 13 ساڵ ئاوارە بووە. نزیکەی 12 نووسراوە و بڵاوکراوەی هەیە. لە گۆڤار و ڕۆژنامەکاندا زیاتر لە 600 وتاری هەیە. لە ساڵی 1938ەوە تێکەڵ بە سیاسەت بووە لە کۆمەڵی برایەتی، هیوا، ئازادی، ژێکاف، کاژیک و پارتی دیموکرات. ئەندامی دەستەی نووسەرانی کورد بووە. سەرپەرشتیاری نەهێشتنی نەخوێندەواری بووە بۆ ماوەی 15 ساڵ. بریکاری سەندیکای مامۆستایان بووە. بە پێ زۆربەی کوردستان گەڕاوە. سەودا و مامەڵەی لە تەک تیپ و وشە و ڕستەدا لە گۆڤاری گەلاوێژەوە لە چلەکاندا هەیە. دەستەی گۆڤاری ڕۆژی نوێ و نووسەری کورد بووە. لە ساڵی 1958 جوگرافیای کوردستانی بڵاوکردۆتەوە. جێگری ئەنجومەنی شارەوانی سلێمانی بووە بێ پاداشت بۆ ماوەی 15 ساڵ. کەریم زەند نزیکەی 30 بۆ 40 کتێبی ئامادەکرا و دەستنووسی هەیە. 15 کتێبی جۆرە و جۆری هەیە کە خۆی لە بوارەکانی جوگرافیا و مێژووی کوردستاندا نووسیوێتی. گرنگترینیان بریتیە لە کتێبی تۆماری تەمەن کە 5 بەرگە و باس لە جوگرافیا و شێوەزاری میلەتانی کوردستان دەکات. یەکەم کەسە کە کتێبی ئینجیلی کردۆتە کوردی. کەریم زەند لە سەردەمی کۆماری کوردستان لە مەهاباد مامۆستای زمانی کوردی بووە. کەریم زەند چەند بڕوانەمەی گرنگی بەدەستێناوە. لەوانە خانەی مامۆستایان لە بەغدا، دبلۆمی باڵا لە قاهیرە، پایەی پرۆفیسۆری پێبەخشاوە لە زانکۆی ماینس گۆتنبێرگ لە ئەڵمانیا. لە ساڵی 1968 خانەنشین بووە بە خواستی خۆی. مامۆستا کەریم زەند ڕۆژی سێشەممە دەی تشرینی یەکەمی 2017 لە تەمەنی 93 ساڵی لە شاری سلێمانی کۆچی دوایی کرد و لە مەراسیمی بە خاک سپارنەکەیدا ژمارێکی زۆر کەم لە خەڵک ئامادەی هەبوو. ئەوەش بووە هۆی نیگەرانی خانەوادەکەی. و یەکێک لە کچەکانی دەڵێت باوکم هەموو تەمەنی خۆی لە خزمەتی زمان و مێژوو جوگرافیای کوردستان تەرخان کرد. بەم شێوەیە بەڕێ دەکرێت بەڕاستی لە خەڵکی شاری سلێمانی ڕانە ئەبینی، چون بۆ سەرقەبران ئەمجا پیاو بە دوای مەیتەکەمانەوە نەبوو، یعنی گرەییم لە شارە خۆشەویستەکەمانە. بۆ یەکێکی کە ئەمرێ کە گەورەیە و پلەی پایی هەیە و ئەخرێتە ناو میدیاکانەوە، هەموو سلێمانی دوایە هەیە، یعنی ئەوانیش بەڕێزم شایستم. بەس ئەوەش مێژوو نووسێکی گەورەیە بەڕاستی. یعنی Thank you.
BMC بو همو بینره.